تۆ لە کوێی فرمێسک لە چاوانم نەما وەرەوە وە تۆ لە کوێی لە دووری تۆ پشتم چەما وەرەوە وە تۆ لە کوێی فرمێسک لە چاوانم نەما وەرەوە وە تۆ لە کوێی لە دووری تۆ پشتم چەما دووری تۆ ئازارێکە قەت لە کۆڵم نابێتەوە بەبێ تۆ ژیانی من ناچێتە سەر زۆر ئەستەمە دووری تۆ ئازارێکە قەت لە کۆڵم نابێتەوە بەبێ تۆ ژیانی من ناچێتە سەر زۆر ئەستەمە وەرەوە. ئەمڕۆ لەگەڵ کۆمەڵێک لە هاوڕێیانی ئەزیز و خۆشەویستا کۆمەڵێک ئینسانی تایبەت هاتین گەشتێکمان کرد بۆ هاوینە هەواری کونەماسی هیوادارم کاتێکی خۆش لەم گەشتە بەرینە سەر بێجگە لەوەی کە کۆمەڵێک یەکتر ناسینی تێکەوت کۆمەڵێک ڕاو بۆچوون ئەگۆڕێتەوە و کاتێکی خۆش ئەبەینە سەر بە کۆمەڵێک جوڵەی هونەری و جوڵەی یاریکردن و هەروەها کۆمەڵێک کاروی هونەری تیا ئەکەین بێجگە لەوەی کە خوانی نیوەڕۆ و خوانی ئێوارەش ئامادە کراوە بە سەرپەرشتی خاتوو سەمیرە و هەروەها بە ئامادەبوونی خاتوو کەژاڵ خان و کۆمەڵێک خوشک و برا و هاوڕێی ئازیزی تر هیوادارم سات و کات گروپێکمان دروست کردووە وەکو گروپ گەشتیاری کە ڕۆژانە هەفتانە بڵێن ئەمە گەشت دەکەین لەوانە کە هونەرمەندی تایە کەسانی ئازیزی تایە نووسەری تایە سیاسەتمەداری تایە ئەمە تێکەڵەیەکی جوانمان دروست کردووە هەفتانە لە مانکا زۆر جار دوو هەفتەوانە دوو هەفتە گەشت دەکەین جارەشە چ مانگی جارێک شوانە کۆبنەوە ئاهەنگمان هەیە پێکەوە ئێمە خێزانێکمان دروست کردووە ئەمان خوشک و برای یەکترین ئێمە ئەم یەکگرتنەوەی لێ کردوین کە هەمیشە نزیک بین لە یەکتریەوە ئەم ڕۆژ لە هاوینە هەواری کونەماسین لێرە ئەبینی کۆمەڵێک ئازیزیت لێیە جەوێکی فێنکی هەیە بەم هاوینە بۆی کە ئێمە لانی کەم بتوانین لەو جەنجاڵی کە لە ڕۆژانە ئێمە بەرچاومانەکەوێت یا خۆت تایە ژین دوورکەوینەوە تۆزێک کەشەکەمان هەم هادی بێت و هەم هاوڕێیانە بێت هەمیش بتوانین سوود لەم گەشتانە ببینین بۆ ئەوی کە زیاتر نزیک بینەوە لە یەکتری. بە سپاسەوە بۆ ڕێکخراوی گەشەپێدانی کەلتوور، خوشکی زۆر ئازیزمان خاتوو سەمیرە لەگەڵ ئەو ستافە جوانەی کە هاوکاری بوون، کە بەڕاستی ئەمڕۆ گەشتێکی زۆر جوانیان گەشتێکی زۆر ناوازەیان ساز کرد بۆ کونەماسی و لێرە بە ئاشنا بووین بە کۆمەڵی هاوڕێ و خوشک و برای تازە و ئەرکێکی باشیان کێشا لەگەڵمان هیوادارین ئەم ڕێکخراوە و هەموو ڕێکخراوەکانی تر بتوانن ئاوا ببنە چەترێکی کۆکەرەوە بۆ هەموو ئەو خەڵکە چالاکەوان و خەڵکە ڕۆشنبیرەی کە لە شارەکانە تا ئێستا یەکتری ناناسن بۆی بتوانین لە دیدارێکی وایە یەکتری بناسین و کۆ ببینەوە خۆشبەختانە ئەمڕۆ هەر گەشتەکەمان گەشتێکی با بڵین شێوە سەیرانی نەبوو گەشتێکی پڕ معریفە و قسە گۆڕینەوە بوو گەشتێکی پڕ قسەی خۆش و پێشبڕکێ بوو گەشتێکی ئەکرێ بڵێم ئاڕا گۆڕینەوە بوو کۆمەڵی بیر و بۆچوونی جیاواز لە ناویەکە هەمومان توانیمان کاتێکی خۆش بەسەر بەرین جارێکی تر زۆر سپاسی ڕێکخراوی گەشەپێدانی کەلتورەکەم و سپاسی خوشکی ئازیزم خاتوو سەمیراکەم کە هەمیشە جار لە دوای جار خۆیە سەلمێنێ و هەنگاوی جوان نەنێت هیوادارم لە پڕۆژەکانی داهاتووی لە هەنگاونانەکانی داهاتوویا هەمیشە ئاوا پڕخزمەت بێ سەرکەوتوو بێت زۆر سپاس بۆ ئێوەش. سڵاوتان لێبێت هاوڕێیان هیوادارم هەمیشە هەمیشە هەراوە لە گەشت و سەیران و خۆشییا بن من وەکو ئەندامێک وەکو هاوڕێیەکی نزیکی سەمیرە خان کە ساڵانێکی زۆرە ئەیناسم لە ڕێگەی ئەم ڕێکخراوەی ئەوەوانێ چەندەها سەیران و گەشت و چەندەها چالاکی و کۆڕ و سیمینار و یعنی شتی بە نرخمان کردووە بە تایبەت بە تایبەت بۆ ئافرەتان و من زۆر زۆر خۆشحاڵم لەگەڵیا زۆر زۆر ئاسوودەم لەگەڵیا بەڕاستی دڵسۆزە بەڕاستی ڕێکخراوەکە هەم سەمیرە خان هەم ستافەکە هەم ئەم هاوڕێیانە کە ئاوا کۆبووینەتەوە وەکو گروپێک بەڕاستی من زۆر زۆر لەگەڵیانە مرتاحم زۆر زۆر دڵخۆشم وەکو ئافرەتێک ئاسوودەم وەکو خێزانێک هەمیشە ئەچینە دەرەوانێ یعنی بەڕاستی چۆن ئەڵێ خۆنەویستانەیە خۆنەویستانەیە ئەمە نییە بۆ مادە بکرێت بۆ پلە و پایە و هەنێ شت بکرێت چکە هەیە لە هەنێ ڕێکخراوە لە هەنێ شوێنەوە ئیشەکات بۆ مەسڵەحەتی خۆی بۆ پارە بۆ ئەوەی کە خۆی موستەفید بێ لە زۆر لایەنەوە بەس بەڕاستی سەمیرە خان ستافەکەی سەمیرە خان هەم خێزانەکەی سەمیرە خان نزیکەکانی هەم ئەم هاوڕێیانە کە هەمیشە بەیەکەوەین یعنی دەست لە ناو دەست و هەموومان یعنی ئامادەی ئەومان تیایە فیداکاری بکەین لە ناو یەکا و بەڕاستی زۆر جەوی خۆشمان هەیە و ئەمڕۆش کە هاتوین بۆ ئەم گەشتە گەشتێکی هونەری هاوڕێیەتی دۆستایەتی لەگەڵ سەمیرە خان و خێزانەکەی و بەڕاستی جەوێکی خۆشمان بوو جەوێکی زۆر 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 یعنی زۆر مرتاحین بەڕاستی یعنی وەکو خەونێکی خۆش وایە یەعنی من بەڕاستی هەر هەموویان وەکو خێزانی خۆم سەیرەکەم و سەمیرە خان هەمیشە و هەمیشە من وەکو خوشکێکی خۆم و هاوڕێکی خۆم لە نزیکەوە هیوادارم سەرکەوتوو بێ و هیوادارم ستافەکەی زیاکە و ئیشەکانی جوانتر بێ و زیاتر و زیاتر لەسەر بابەتی ئافرەت هەوڵبا چۆن کردوێتی و زیاتر هەوڵبا کە بۆ پێشکەوتنی ئافرەت بۆ ئیشە جوانەکان بۆ ئەم سەیران و بۆ ئەم چالاکیانە و بەتایبەت بۆ سلێمانی و و حەزەکەم بۆ دەرەوەی سلێمانیش هیوادارم کەسی زیاتر بێتە ناومان و کەسی زیاتر بناسین و تەنانەت بگەینە ئەوروپاش کە ڕێکخراوێکی ئاوا جوان و خێزانی و ئاسوودە و تەبا هەیە و هیوادارم هەمیشە لە خۆشی و سەیرانە بوو. چاوتان ماجەکەم من خاتوو فێنک هەم ئەندامێکی ڕادیۆی گەڕیان و وەک ڕاگەیاندن و هەم نووسەر و شاعیریش و هەم ئافرەتێکی دەستڕەنگینم لە سەندیکای سلێمانی. ئیمڕۆ ئێمە لەگەڵ ئازیزان و هاوڕێیان و دۆستان و خوشک و برایان هاتوین بۆ کونەماسی، کەشێکی خۆشمان هەیە، کەشێکی زۆر فێنکە، هیوادارم هەموو کەسێ سەردانی کا، شوێنێکی خۆشە. زۆر سوپاس بۆ خاتوو سەمیرە کە هەموومانی ئیمڕۆ لێرە کۆکردەوە، گەشتێکی خۆشمان کرد، هیوادارم ئێوەش بێن سەردانی ئەم شوێنە خۆشە کەن و چێژ لەم کەشوهەوا فێنکە ببینن بەم هاوینە. لە خزمەتتانین. وەرەوە وە تۆ لە کوێی فرمێس لە چاوانم نەما وەرەوە وە تۆ لە کوێی لە دووری تۆ پشتم چەما دووری تۆ ئازارێکە قەت لە کۆڵم نابێتەوە بەبێ تۆ ژیانی من ناچێتە سەر زۆرەستەما وەرەوە وەرەوە چاوەڕێ بووم چاوەکەم لەگەڵ تۆ با خۆشی بژی تۆ ڕۆشتی دەنگت نەما ئیتر من بێ تۆ چۆن بژی بەبێ تۆ بێ قەرارم دەردەدارم نییە چارم بەبێ تۆ من بێ کەسم وێڵۆیلانی ئەم شارم وەرەوە وەرەوە.